کە بەداخەوە ئێمەش وامان لێ هاتووە بۆ پرسیارە شەرعیەکان بۆ ئەو کەسانە ئەگەڕێینەوە کەوا ئاسانکاری تیا ئەکەن بەدوای ئەوە نین ئاخۆ شتەکە بە تەواوی حەڵاڵە یاخود حەڕامە نا بەدوای ئەوە ئەگەڕێین ئەوەی کەوا من و تۆ ئەمانەوێ ئەوەی کەوا بەرژەوەندی من و تۆی تیایە رب العالمین لە قورئانی پیرۆزدا لە سوڕەی النحل دا ئایەتی 43 و هەروەها لە سوڕەی الزمر لە ئایەتی حەوتا ئەفەرمێ فاسألوا أهل الذكر إن كنتم لا تعلمون ئەفەرمێ پرسیار لە ئەهلی ذیکر کەن پرسیار لە عولەمایان و لە زانایانی ئایینی بکەن ئەگەر نەتانزانی شتێکت نەزانی بگەڕێوە بۆ لای ئەو کەسەی لەو دەڤەرە و لەو مەتیقەی تۆ لەو شارە و لەو وڵاتەی تۆ لە هەمووان شارەزاتر و ئاشناترە بە قورئان و بە سوننەتی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم بەڵام خەڵکی ئەوڕۆ ئەگەڕێتەوە بۆ لای ئەو کەسە کە ئاسانکاری بۆ کە فەتوای بۆ دا شەخسی وا هەبووە تەلەفۆنی بۆ من کردووە وەڵا بیستەمین مامۆستایە تەلەفۆنی بۆ کەم ئاخۆ مووچەکەم حەڵاڵە یاخود حەڕامە جا تۆ گەر بە 20 مامۆستا قەناعەتت نێ بە 20 هەزاریش قەناعەتت نایە ئەگەر ڕێ ئەسوڕێ ئەیەتە لای مامۆستایەکی شارەزا ئەگەر پێی گوت کاکە ئەو مامەڵەیە تۆ ئەیکەی حەڕامە قەناعەتی نایە ئەچێتە لای یەکێکی تر ئەچێتە لای ئەوەکەی تر ئەوەکەی تر تا کەسێک ئەبینێتەوە یانی ڕێزمان بۆ مینەکە کرێکارێکە یاخود کەسێکە هەر سەر دەرناکە لە ئەحکامەکانی شەرع بەس ناوی مەلایەتی لەسەرە ئەڵێ کاکە فلان کاکە مەلا فلان ئەڵێ فلانە شتێ چۆن چۆنیە ئەویش دەڵێ وەڵا جا خۆ چای بێچینە بۆ حەڕامە کاکە بەبێ ئەوەی ئایەتێک یان حەدیثێک بهێنێتەوە ئەڵێ قوربانت بم بەخوا ئەوەی تۆ لە هەمووان تەواوترە ئەتۆ لە هەمووان شارەزاتری خەڵک ئێستا بۆ لای ئەم جۆرە کەسانە ئەگەڕێتەوە دینتان ئەمانەتە موسڵمانان ئەم دینە ئەم ئیسلامە ئەمانەتە بزانن دینی خۆتان لە کوێ وەرئەگرن.